بۆچونی هاوڵاتیانمان بینی، دەمانەوێت لەگەڵ تۆژەرێکی کۆمەڵایەتیش لەسەر ئەم پرسە ڕاوەستین و قسەی لەسەر بکەین کە ئایا چاودێریکردنی خێزان، دواخستنی هاوسەرگیری ئافرەتان ئەمە مەرجە کە خانمان ئەیکەن تەنیا گەر خانمێک هاوسەرگیری نەکردبوو یەکسەر پرسیاری لێ ئەکرێت ئەوە کەسێک هەیە بەخێوی ئەکەی کە هاوسەرگیریت نەکردووە یان بۆچی شوو ناکەی هەر بەم نەسە و بەم شێوە دەربڕینە ئەوە بۆ تا ئێستا شووت نەکردووە. ئەم بەیانە بەهار عەلی توێژەری کۆمەڵایەتی لەگەڵمان ئەبێت بزانین کاریگەریەکان لەسەر ئەو کەسە چییە کە بۆ یەکسەر مەرجە ئەگەر هاوسەرگیری نەکات یەکسەر بەو شێوە پرسیارکردنەوە تا ئێستا ماوی شووت نەکردووە ڕەفیقی تۆ مناڵی بوو. بەخێر بێی. زۆر سپاس، زۆر سپاس بۆ بانگکردنم و زۆر سپاسیش بۆ هەڵبژاردنی ئەو بابەتە. بەڕاستی من بەڕێوەبەری ڕێکخراوی ئێمەم، ڕێکخراوێکی ژنانین کە هەموو کات ئەو مەسەلەیە یەکێکە لەوەی کە ڕووبەڕووی کچان ئەبێتەوە. بۆیە لێ ڕەنگە لێرە پرسیارەکەوە بێ شتێک هەیە پێوترێ ئازادی تاکە کەس کە ئەوە لە کۆمەڵگای ئێمە کێشە هەر ئەساسیەکە لەوەیە کچان زۆر کچ هەیە نایەوێ هاوسەرگیری بکە ڕەنگە نمونەی هاوسەرگیری فاشلی بینی بێ ڕەنگە چیرۆکی خۆشەویستی فاشلی هەبوو بێ ڕەنگە بیەوێ بەو جۆرە بژی لە ژیانە بەیەوە خۆی بە تەنها بژی بەرنامەکانی ژیانی خۆی وا تەرتیب کردو کە یە بە تەنها بژی بۆیە نابێت بەڕاستی کۆمەڵگا فشارێکی زۆر بخاتە سەر هەر کەسێ پرسیان ئەو ئەوەی تۆ باست کرد پرسیارێکی گەورە بێ بۆ مێردی نەکردووە پێم وایە ئینسان ئازادە و ئەزموونی ژمارەیەکی زۆر زۆری هاوسەرگیریەکان یان خێزانەکان کە لە ژێر چەتری هاوسەرگیریە بەڕاستی سەرکەوتوو نییە لە کۆمەڵگای ئێمەیە من نامەوێ نسبەت بڵێم بە زۆربەی زۆری سەرکەوتوو نییە سەرنەکەوتووبوونەکەی لە چییە ئەبینین لەو ڕێژە زۆرەی جیابوونەوە کە ئەبینین کەواتە سەرکەوتوو نییە بۆیە جیا ئەبێتەوە هەرچەنە ئەوەش ئازادی تاکە کەسە ناتوانێت بەردەوام بێت لەگەڵ کەسێکی بەردەوام دوو زۆر چیرۆک هەیە زۆر کەس هەیە ئەگەرە تەمەنێکی گەورە زۆر ژن هەیە مەسەلەن بە تایبەتی ئەوانەی کە فرسەتیان بۆ هەڵەکەوێ ئەچنە دەرەوەی وڵات سەیرێکی کچەکانیان کوڕەکانیان شویان کردو ژنیان هێناوە لە ماڵەوە نەماون تەمەنیان گەشتۆتە 60 ساڵ سەرو 50 ساڵ ئینجا جیا ئەبنەوە کە لێ پرسی چۆنە لەو کۆتاییەی یعنی دوای ئەو هەموو تەمەنەی پێکەوە ژیانە تۆ جیابیتەوە ئەڵێ لەبەروی هەرگیز ئاسوودە نەبووم لە ژیانی هاوسەرگیریمە بەس لەبەر خاتری مناڵەکانم قوربانی ماوە تا ئێوە بۆیە ئەلێرە پرسیارەکە گەر بێت و کۆمەڵگای ئێمە واز لە خەڵکەکان بێنێ واز لە کچەکان بێنێ واز لە کوڕەکان بێنێ خۆی چۆن ژیانی خۆی هەڵەبژێرێ پێم وایە خەڵکێکی زۆر هەیە زۆر ئاسوودەیە کە بەو جۆرە ئەژی کە هاوسەرگیری نەکردو ئەبێ واز لە خەڵکەکە بێنین بە ئازادی خۆی خۆی بژی. باشە با بێینە سەر بابەتی پڕۆگرامەکەش کە باسی ئەوەمان کرد هەنێک کەس ئەڵێ لە 28 ساڵیە هاوسەرگیریم کردووە بەشێکی تریان باس لەوە کەن کە سەرپەرشتی خێزانێک ئەگرنە ئەستۆ تا چەندە ئێمە ناو کۆمەڵگای کوردی ئێمە کردوومانە بە غەسب و کردوومانە بە واجب لەسەر هەر کچێکمان کە ئەگەر شووی نەکردووە یاخود جیا بۆتەوە هاتۆتەوە ماڵی باوکی ئەبێت تر بەرپرسایەتی ئەو دایک و باوکە بگرێتە ئەستۆی خۆی. بەڵێ وەڵا وایە ئەو قسەی ئەو پرسیارەی تۆ ڕاستیش بەو جۆرە وایە تا ڕێژەیەکی زۆر زۆر ئەو ڕۆڵی چاودێریکردنی دایک و باوک یان چاودێریکردنی کەسی پیر جاری وایە دایک و باوکیش نا جاری وایە نەنک باپیر چاودێریکردنی پورێکی نەخۆش خاڵێکی نەخۆش ئەخرێتە ئەستۆی ئەو کچەی کە مێردی نەکردووە یا جیا بۆتەوە بە مەرجێ کەسی تر هەیە لە خانەوادەکە برا هەیە بێگومان خوشکی دیکە هەیە هاوسەرگیریان ڕەنگە ئیمکانیاتیشیان باشتر بێت. ڕاستە خۆی ئەگەڕێتەوە بۆ ئەو ئەساسەکەی ئەگەڕێتەوە بۆ ئەو ڕۆڵە کۆمەڵایەتی کە کۆمەڵگا لە مێژوویەکی کۆنەوە بە کاریگەری کەڵتوور و ئایینەکان و ئەمانە وای کردووە ڕۆڵی چاودێری کردنی ئەندامانی خێزان بکەوێتە ئەستۆی ژنەوە لەبەرئەوە کە لە تەمەنێکی مناڵیایە ئەگەر ئاگای لە خوشک و خوشکی گەورە ئاگای لە خوشک و براکانیەتی جلیان بۆ ئەشوا خزمەتیان ئەکا ئەیان با بۆ مەکتەب هەتا ئەمە دوای ئەگاتە تەمەنێکی تر کە دایکی پیرە بێ ئەبێ ئاگای لە دایکی بێ ئینجا ئەو لێرە قوربانیەکە ئەو کەسەیە کە مێردی نەکردو یان کە لە ماڵەوە ماوەتەوە ئیتر هاو هۆکاری مانەوەی لە ماڵەکەیە ڕەنگە مێردی نەکردبێ ڕەنگە جیا بووبێتەوە ڕەنگە هەر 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 هۆکارێک هەبێت کە ئەوە بۆ گەڕێتەوە کۆمەڵگا پێی وایە ئیشی ژنە چاودێری بکە لە ناو ژنیشە گروپەکان ئەگەر دابەشیان بکەین لە ڕووی جێندەریەوە لە ڕووی تەمەنەوە لە ڕووی مەسئولیەتەوە لە ڕووی پێگەی کۆمەڵایەتیەوە سەیرەکەی ئەکەوێتە سەرشانی یەکێک لە کاتێکا زۆربەی زۆری خێزانەکانی کوردستان خاوەن پێ شەش خوشک و بران ئێمە ژمارەمان زۆرە بەڵام چاو ئەچێتە سەر ئەوە بۆیە ڕەنگە بڵێین ئەمە بانگەشێ بێ یان ئەلەم بەرنمەیەوە داوای بکەین بەڕاستی پێویستیشەکە کچەکان شەرم نەکەن لەوەی کە بڵێن تەنها مەسئولیەتی من نیە مەسئولیەتی هەموومانە ئاگامان لە دایک و. باوک و کەسانی پیر بێ، بەڵام مەسئولیەتی تەنها ئەو کچە نییە، خێزانەکە زۆرن، پێویستە کە ئەو لێپرسراوێتیە دابەش کەن بەسەر ئەندامانی تری خوشک و برا و کەسوکارەکەی تر. لایەنی دووەم زۆر گرنگە لەلای من بەڕاستی ئەرکی دەوڵەت، دەوڵەت زۆر بەرپرسە بەرامبەر بە پاراستنی ئەندامانی ئەو وڵاتەی لە هەر تەمەنێکا بێ، چۆن لە تەمەنی مناڵییا دەوڵەت مەسئولە منداڵێک ئەبێ بچێتە قوتابخانە فێری خوێندن بێ زانکۆ تەواو بکا دەوڵەت مەسئولە ئیشی بۆ پەیا ئەکا فرسەتی ئیشی بۆ دابین ئەکا بە هەمان شێوە لە تەمەنی پیرێتیشا دەوڵەت مەسئولە لەوەی کە کەرامەتی و خەڵکە بە تەمەنەکان بپارێزێ بە بە تەندروستیەکی باش پاک و خاوێنی هەموو ئەو خزمەتگوزاریانەی کە پێویستە بەداخەوە ئەمە لە لای ئێمە زۆر کەمە هەندێک ماڵی داڵدەی پیران هەیە کە بە چاوێکی کەم کۆمەڵگا سەیریەکە، بمبورە لە دەزگایەکی ڕاگەیاندن دانیشتم زۆر جار لە دەزگا ڕاگەیاندنەکان گوێم لە ڕاپۆرتەکانە لە یەکێک ئەپرسێ تۆ دایکتت فڕێیاوەتە خانەی پیرانەوە یا باوکتت فڕێیاوە یعنی ئەم جۆرە ڕستانەی کە بەکاری ئەهێنین معنای ئەوەیە فڕێت داوە ناڵێ قەیچێکە ئەمە ئەرکی دەوڵەتە مناڵەکانیش ئەتوانن هاتوچۆی بکەن یانی من بۆ خۆم ئەگەر باسی خۆم کە من کوڕێکم هەیە ژیانی خۆی ئەژی ئیشە کاسبێنێ ئیش نەکا ناتوانێ بژی باشە من بۆ ئەبێ چاوەڕێ بکەم کوڕەکەم بەخێوم بکە بۆیە بەڕاستی لە ئێستاوە بیرەکەمەوە من بۆ خۆم بیر لەوە کەمە بچمە تەمەنێکەوە کە پێویستم بە یەکێ بێ خزمەت گوت ڕەنگە ئەکیدم ڕوو ئەکەمە یەکێک لەو خانەی پیرانە بۆ ئەوەی دەوڵەت مەسئول بێ بەرامبەرم پێم وایە ئەمانە هەمووی کێشە سەرەکیەکانن کە ئێمە بە شێوەیەکی جدی ناڵم ئیشی بۆ نەکراوە بەس بەڕاستی بە شێوەیەکی جدی دەستمان بۆی نەبردووە. بەڵام لە لایەکی دیکەشەوە گەر بیری لێ بکەینەوە بەو شێوەیە بڕوات ئەگەر کچێک دایک و باوکەکە بەخێر بکات بەخێو بکات تەمەنی ئەچێتە سەرەوە ئیتر لە تەمەنێکا نامێنێ کە هاوسەرگیری بکات و ئەگەر بشکات ئیتر منداڵی نابێت بەو شێوەیە کۆمەڵگا نەوەی تازەی لێ نابێتەوە تۆ پیرێکی تر ئەخوڵقێنی بەوەی کە پیر کەسێک چاودێری بە تەمەنێ بکات تۆ لە هەمان کاتە بە تەمەنێکی تریش ئەخوڵقێنی دروستیەکەی. ڕەنگە هۆکارێک بێت بۆ ئەوەی کە کچێک بیەوێت هاوسەرگیری بکا بەس زۆریش لەو چیرۆکانە هەیە لە کۆمەڵگا لەو کاتەیە کە ویستوێتی یا لە تەمەنێکا بووە کە بتوانێت هاوسەرگیری بکا یان ڕەنگە کەسێکیشی خۆش ویست بێ یان ڕەنگە دەستگیرانداریش بووبێت بەس لەبەرەوەی دایکێکی پیر یا باوکێکی پیر و نەخۆشی هەبووە دەستی لەوە هەڵگرتووە قوربانی یاوە بە ژیانە تایبەتەکەی خۆی لە پێناوی ئەوەیە بێگومان کێشە کێشەی دووهەمی ئەگەر من بە 100% لەگەڵ ڕایەکانی بەڕێزتم ئەو بەشەی کە قوربانی ئەیا و ئەوەی ئەگەر ئیختیاری خۆی بێ پێی خۆش بێ و نەتوانێت ژیانی هاوسەرگیری و حەز بکا مناڵی هەبێ مناڵی هەبێ باسی ئەوە بەڵام کێشەکەش لەوایە ڕەنگە کە ئەگاتەوەی okay مێردی نەکرد ئاگای قوربانی بە خۆیا وەکو ژنان هەموو کاتێک لە کۆمەڵگای ئێمەیە ژنان قوربانی یەکەمن لە لەسەر ئاستی خێزانە بۆ کێشە کۆمە بۆ کێشەکانی بۆ مەسەلەکانی خێزانە دایک قوربانیە بۆ بەخێوکردنی مناڵەکەی قوربانیەکی زۆرەیە بە تواناکانی خۆی و تایبەتمەندیەکانی خۆی لەبەر خاتری مناڵەکان هەمان شتیش کچان ئەیەن ئەو قوربانی ئەیەن بۆ دایک باوکیان بەڵام کێشەکە لەوایە کاتێک دایک و باوکەکە ڕەنگە بمرن لە تەمەنێکی کە کچەکە گەشتۆتە تەمەنێک چیتر یان نایەوێت چیتر ئامادە نییە ژیانی خۆی تێک بیا بگۆڕێ. هەموو شتێکیش ڕاهاتنە سەیرەکەی تر ناگونجێ لەگەڵ کەسەکان. بالضبط ناتوانێت کە خۆی هەموو شتێک خۆی حوکمی خۆی و ماڵی کردو ئێستا یەکێک پێ پێ پێی بڵێ بێتە ژیانێ بڵێ وامەکە بۆت نییە و جلە لەبەرکەی بۆت نییە بچی بۆ ئەوێ ڕەنگەوە زۆر قورس بێ بۆ ژن هەندێکیش ڕەنگە پێشی خۆش بێ بەس ئەو فرسەتەی نەبێ کە بەڕێزت باست کرد بەڵام کێشەکە لەوایە ئەچمە بەشی دووهەمی کە کۆمەڵگا واز لەو ژنە ناهێنێت بۆ مێردت نەکردو یان کە دایک و باوکەکە ئەمرن ناچاری ئەکەن بچێت لە ماڵی برایەکی بژی یان لە ماڵی خزمێکی بژی کە ئا لێرەشا دیسانەوە فشارێکی دەروونی و کۆمەڵایەتی گەورە بۆ ژنەکە دروستەکەن ئەو کاتە ڕەنگە کچێک تەمەنی 50 ساڵ بێ براژنێک یا برایەک تەمەنیان لە بیستەکانا بێت تەحەکومی پێوە بکەن جاری وایە نەوەکانی براکەی برازا و کە ئەو ماڵەی کە لەلایەتی تەحەکومەکە بە ئافرەتێکی کامڵی هوشیاری خاوەن بەرپرسیارێتی گەورەی خێزانێک هەڵەگرێ ڕێگەی لێ ئەگرێ بۆیە پێم وایە ئەمانەش هەموو کێشەن ئەگەر ڕێگە بدرێ ئەو کچەش ئاسایی بێ خۆی بە تەنها بژی پێم وایە ڕەنگە زۆر بەختەوەر بێ زۆر لەو نمونانەشمانەیە من ڕەنگە درەنگ بێ ئاخر مەس یعنی ئەمەوێ زانیاری بەم کۆمەڵێکی زۆرن لەو ژنانەی کە بڕیاریان ناوە بە هەر هۆکارێ بێ بە تەنها هاوسەرگیری نەکەن نەک بە تەنها ناژین بەڵام هاوسەرگیری ناکەن خۆیان بە تەنها خانووی خۆیانیان دروست کردو و پێکەوە بە ئەژین ژیانێکی زۆر بەختەوەرەژین بۆیە دائیمە. هەموو ئەزمەیەک ڕەنگە فرسەتێ دروستکە، بۆیە ئەبێ ئێمە کۆمەڵگا ئاسایی بین، ڕێگە بین بە چاوێکی ڕێز و بە ئاسایی وەری بگرین، نە ڕێزی ئەوێت نە ناڕێزی ئەوێت، بە ئاسایی وەری بگرین. ژنێک کە مێردی نەکردووە بە تەنها بتوانێت بژی. سپاس دەکەین خاتوو بەهار عەلی توێژەری کۆمەڵایەتی. کاتی پرۆگرامەکەمان تەواو بوو، پێم خۆش بوو کە بابەتەکە درێژە بکێشێ، بەڵام کاتەکەمان هەرەوەندە لەبەردەستمان. سپاس دەکەین کە ئامادە بوون لە پرۆگرامی. سپاس بۆ ئێوە، هەر سەرکەوتوو بن. سپاس بۆ تۆ.